سلاوتان لبید برا زان کارزان عثمانم لستودیو کانمان لشاری سلیمانی و لگلتانم بو تاو چوکرنی پرسگر مو گرنگکانی روش دواجار لبغداو پارا گیشت هرمی کردستان وزارتی دارای حکمت هرمی کردستانیش لیستی موچی را گیاند هرچنده لانی کم لسوشیال میدیا و امرو من متابعم کرد کاردانوی زوری لکوتوا گلیو گازنده زور هیا بابتی بلاو کردنوی لیستی موچا بو خوی رنگ مدلی که نوی به لهره می کردستان دا که نیگرانی دروس کرد لماوی رابر دودا هرچند حکمت یره می کردستان مبرری خویه بو وی که او بارو دو خداره یعنی لهره دروس بو وای کرد بمجوره موچه فرمان برانی هرم دا بش بکره برحال من دمو بزانم که برپاری دی که دید بو هرمی کردستان بریاره هیچ موچه که دی که امی کراگین را موچه مانگ حوتا که موچه مانگ کانی هشتو چاوەڕوانەکان ئێستا بۆ مانگی نۆشە بە دڵنیاییە و خەڵک دەوێت بزانێت کەی موچەی مانگی نۆش وەردەگرێت ئەمشەو دەمەوێت لەسەر ئەم بابەتە لە ڕێگەی میوانەکەمەوە زانیاری بۆ ئێوە وەربگرم و لە پاڵیدا دیارە سبەی ساڵڕۆژی ڕیفراندۆمە ئەم بارودۆخەی کە بۆ کورت لە بەغدا دروست بوو ئەوەی کە ئێستا هەرێمی کوردستان گرفتی هەیە لەوەی بتوانێت موچەی فەرمانبەرانی خۆی دەست بخات لە بەغداوە لێککەوتەی ڕیفراندۆمە وەکو دەڵێ بابەتی ڕیفراندۆم و ئەنجامدانی ڕیفراندۆم تاوەکو ئێستەش بەرکارە ئیش دەکات لێککەوتەکانی دەبینین ئەمەی ئێستا ڕوودەدا لێککەوتەی ڕیفراندۆمە یان نا هۆکاری دیکە هەیە بۆ ئەوەی کە ئێستا دەگوزەرێت بۆ هەرێمی کوردستان هەڵبژاردنیش لە پێشە بە دڵنیاییەوە هەڵبژاردنی پەرلەمانی کوردستان دەمەوێت بزانم کە ئەمەیان بەکوێ دەگا بەر لەویش هەڵبژاردنی ئەنجومەنی پارێزگاکان و بە دیاریکراوی پارێزگای کەرکووک کە ڕەنگە بۆ هێز و لایەنە کوردیەکان و بۆ کورد بە شێوەیەکی گشتی گرنگ بێ دەمەوێت بزانم کە بارودۆخێکی ناهەموار لە کەرکووک هەبوو ئێستا ئەم بارودۆخە چۆنە دۆخەکە ئاسایی بۆ تەوانێ بەبێ گرفت هەڵبژاردن بەڕێوە دەچێت و ئەمڕۆ نەوەی نوێ سکاڵایەکی هەبوو لە دادگای فیدرالی لە پای دانیشتنی دادگای فیدرالی ئەنجومەنی پارێزگاکان لە هەرێمی کوردستان هەڵوەشایەوە ئەمە پاشەوەی کە پەرلەمانیش لە ماوەی ڕابردوودا هەر لەسەر سکاڵایەکی نەوەی نوێ هەڵوەشایەوە ئێستا هێواشێواش مؤسسەکان لە هەرێمی کوردستاندا دامەزراوەکان ئیتر شەرعیەتیان نەماوە چۆن دەبێت بە دوای چارەسەر یان دۆزینەوەی دەرچەیەک بۆ شەرعیەتدان بە دامەزراوەکان لە هەرێمی کوردستاندا بگەڕێن جگە لە بابەتی هەڵبژاردن ڕێگە و دەرچە و دەروازەیەکی دیکە هەیە دەمەوێت لەسەر بابەتی سکاڵاکە چونکە سکاڵای دیکەشیان هەیە نەوەی نوێ لە دادگای فیدرالی دەمەوێت بزانم چۆن گەیش بە ئێستا و سکاڵاکانی دیکەیان دەرەنجامەکەی چی دەبێ میوانەکەم ئومێد محەممەدە ئەندامی پەرلەمانی عێراق لە فراکسیۆنی نەوەی نوێ ڕاستەوخۆ لە کەرکووکەوە لەگەڵمە کاگومێن سوپاس بۆ ئەوەی کە میوانی تاوتوێت سپاس بۆ تۆ شکا کارزان سپاس بۆ تۆ سپاس بۆ بینەرانی ئێناڤتی و سڵاوشم بۆ هەمووانە هەیە کە ئێستا لە شاشەکانەوە تەماشامان دەکەن زۆر سوپاس دەکەم بەڕێزان وەکو هەمیشە دەرفەتان هەیە لە لایڤی بەرنامەکە لە تۆڕی کۆمەڵایەتی فەیسبووک پرسیارەکانی خۆتان بنووسن من وەڵامتان بۆ وەردەگرمەوە لە میوانەکەم دەمەوێت لە بابەتی موچە و بودجەوە دەست پێ بکەم کاک ئومێد ئەمڕۆ بڕێک پارە هات هاتە سەر هەژماری بانکی وەزارەتی دارایی قایمەی موچە لیستی موچە ڕاگەیەندرا بەڵام کەی پارەی دیکە دێت لە بەغداوە بەڵێ دووبارە سڵاو لە تۆ کاک ئارزان بابەتی پەیوەندیەکانی نێوان هەرێم و بەغدا و ئەو ڕێککەوتنی کە پێش موازنە دروست بوو و لەناو موازنەدا چەند بڕگەیەک تایبەت بە هەرێم گۆڕانکاری لەسەرکرا لەسەر بنەمای ئەو ڕێککەوتنە و دوای ئەوەش کە قسە لەسەرەوە کرا کە هەردوو لایەکیان تومەتبارە کرد بەوەی کە پابەند نین دەرەنجام ئێستا پارە ئەمڕۆ گەیشتە هەرێمی کوردستان و بانکانی هەرێم و لیستی موچەش دانرا چەندە خۆت ئاماژەت بۆ کرد ئەمە ئەم تەجروبەیە تەجروبەیەکی نوێیە تۆ خشتەی موچە بەداخەوە کە تەنها لە هەرێمی کوردستان ئەو بابەتە هەیە لە هیچ وڵاتێکە چکە موچە بابەتێکی ڕۆتینی مانگانەی و دەبێ وەربگیرێ ناکرێ خشتەی بۆنە بەڵام بەرحاڵ بابەتی ئەوەی کە پارە دەگایان نا ئەو ئەوەی کە حکومەتی عێراقی لە ئەنجومەنی وەزیران دەنگی لەسەرداوە ئەوەیە کە بۆ سێ مانگ بەسەریەکەوە بۆ هەرمانجێک 600 ملیارد بنێرێ و هەرێمی کوردستان لە ماوەی ئەم سێ مانگەدا پابەند بێ بەو وەعدانەی کە داوێتی لەوەی کە
دهات کانی ناخو لبابتی نوتی هرم لبابتی گریبست نوتی کانی لگل کمپانی کانی که پیشوتر لگل هرمی کردن ل عقدیان کرد و لگل حکمتی هرمی کردن حکمت کانی رابردو آبی امانه هم می رج بکرده تو ل ماه امسی مانگ دائما هیوادارین ک امر کوتنه یا خود او بابتانه وکو خوب را وکوی ک داواک را ول نیوان هر دل آوی ک لایم مهمه و به هزا عراقی کانش منوتو آوی ک پاره بی قوی خلق تقلای ام بابتانه کرد چون جاریک ام پرسما ل ناو پارلمان ورجان دو اوکو نواینی ک دبی هرمی کردستان خلق کی سزا ندري سزای او هلا سیاسیانی هردو حزب حکمران و آنیش که لگل آن لحکمت که حکمت ما و بسرو شکه سزان ندري و آو سیاست جواب کرده تو لگل قوی خلقای و مداخلات کانی پارلمان تارکانی اما تن بینی و خلقش حتما بینی اتی اما چندین جرب آسمان کرده که نکری حکمت عراقی سزای خلقی هریم بده پیشتر موصل بده داعش و آو سزان ندري استا بو سزایم خلق کردن با من بشه یکی گشتی استا پاره و من دل نیام یعنی لمسی مانگه دار پاره بسیاری که ودیه لبروی قراره که قراری انجمنی وزیرانه لواش دل نیاترم آواه که رخنشیلی جیره خوسکالاشی دشبه تو مرکر دیسانو دادگاه بالا اوسکالای رد کرده که قراره قراری که انجمنی وزیرانه دبی پاره که بر رو ل ماه لمسی مانگه آواه گرینگ که کارزانه آواه که آیاتشن اموز عبر دامه بیم من بطولم اما هم می خالق خوی حسمیه که خالق ل به هال بچردن حسمیه که دبی خالق بر رو تصرف نخ کانی دنگ دان يعني دبي قران كاري دروسكا اوي كاستاها الهرمي كردستان اما نماني امبرسا بهل بجاردنا بويكا ام دوخ الهرمي كردستان بغوري بيست بويكا تو ددق لكاتي خوتا بغري لهل بجاردني هرمي كردستان لبسبينجي شوات صالي داتو بشتا سرسنوق دنگ بدي و كاري غريشي يعني ام هل بجاردنا ام قصي كاي كان بو كركوكيشا حتماً دعایی نصر پرسی کرد. خوب بالام قصه کامل وایه که حلب جردن و گوران کاری برداوم شتی باش و دوخی سقام جیتر لامی استعه. خو آمریکا استار رو آداب راستی که کردن. اگر لچوار سالی رابردو حکمتی حکیمی باشی برواب دیمکراسی و حکیم بریاردن یعنی حکیم بون لبریاردن. هبوایا ام دخر نه گنجا یعنی ناکری حکمت یک بیت حالا کانی حکمت رابردو و بخرابترش دوباره کاتو تمنی خوی دریش کاتو اوی که ای بینی در انجامی او حالا استراتیجیانه که دسالات لماوی رابردو دا پنای بو بردو که هرمویان ناقانونین و برارکانی دادگای بالاشا بایا درخری او بون که ناقانونین ایستا اوی که لبردم خلقی هرمی کرسان اوی بو ایم مهیم و پرانسیپ و اساسیات اوی دوخی خلق کرسان باش بی و پاره بی و امش خطابی ایم بوا و لداعتوش دا اوی که برامان پی اوی که دا بی انتخابات بکری و سورین لسر اوی که انتخابات بکری و خلق برا تصر صندوقی دنگدان و او گران کاری دروس که که ضرور رو خوی برژیانی خوی و داعتوی خوی باشه لسر بابتی غلب جاردن بدل نیای و دوستن بلان برلوا و که خود و تدیست با خلق براستی که گمید بابتی موچه اولویتا خلق راستا استا لیستی موچه بینی و موچه مانگی حوود وردگری بلام چاوروانی مانگی هشتیشا ما مستایانی ناراضی بایکوتیان کردو و هولکانی خویندنیان جیشتو دلین دبی دو موچه من پی بدری او که دچین نا هولکانی خویندن سیکتر و کرتکانی دیکش به همان شیوا بر مبنای زانیاره کانت هیچ بر یاره که بو حتنی پاری دیکت جیالوی حوصت ملیار بو مانگی حودیت حوصلت ملیار بو مانگی حود یعنی اوان واده انا و بو سی مانگ لسر یک قراره انجمنی وزیران بواضحی دیاره سی مانگ بسر یک و بو هر مانگی حوصلت ملیار بی یعنی اما ایستا دانه یک کاتو یکم پشکه یکم قرزه دوائی سی روش لگل دا بشکرنی موچه فرمانبران عراق حوصلت ملیاری که بید دوائی او بسی روش دی سانو سیانان بلا اما بو سی مانگ که کازه یعنی ام سی مانگ بسر یک و حوصلت ملیار دی بلام قصه پیوندی هاتنی دیگه پیوندی باوره که هریم چون معامله لگل او رکوت نه من بسیم حکمت ما بسیار شکی هریمه چون معامله لگل او دخیا اکا و چون قرار اداد دهاتی ناخو اویک عراق داره اکا که کارزن یعنی عراق سیکه عراق مولاتی که باو هم خوارو خیتی خویه و عراقی که ناتوانه لچارچی وی سیستم درچه یعنی بابا تکل سر اویه اما قسمان یا خود ریکوتن کراوه ل پیش حکمتی یعنی آوان الان هریم وایوتو اما وکو حکمتی هریم آوان یعنی وکو حکمت ما وصل شکو و
ڕێککەوتبوون لەگەڵ بەغایە کە هەموو داهاتی ناخۆ ئاشکرابکەن لەسەر ئەساسی ئەو داتایانی ئەدرێ سەتا پەنجای بگەڕێنەوە بۆ بەغدا لەگەڵ ئەوەشدا ئەو نەوتەی کە لە هەرێم مین بووە بدرێتەوە ژێر دە سۆمۆ ئینجا پارەکە بێت قسەکە لێرە ئەوەیە ئایا هەرێم ئەمەی کردووە بەپی قسە یعنی من لە کۆبوونەوەی لیژنەی دارایی هەموو نوێنەرانی یەکێتی و پارتی یعنی نوێنەریان هەبوو لە ناو لیژنەی داراییە بەدەنگێکی زۆر بەرز طەیف سامی وەزیری دارایی وتی ئێوە ئەندامن نوێنەرن مومەسلن چێ گومانی لە داتاکانی ئێمە هەیە هەر بەم نەهجە وتی ئەگەر گومانی هەیە هەر کەسێکە بێتە بەردەم من ئەوە وەرەقەکانە پیشانی ئەدەم کە هەرێم چۆن پێشێلی ئەو ڕێککەوتنی کردۆکایە ئینتر ئەو باسی لەوا کرەیوت ئەوەی کە خۆیان ئاشکرا کردن با بێنە بەرامبەر من پێیان ئەڵێم غەڵەتەکە لەکوێ و چۆنە و حەق بەکوێیە قسەکە لێرە ئەوەیە ئێستا هەرچینێک بۆم بابەتە ئێستا ئەم فرسەتە سێمانجیە هیوادارین ئەوانەی کە با بڵین لە هەرێمی کوردستانن ئەم بابەتە قوتی خەڵک تێکەڵ بە سیاسەتە چەوتەکانی خۆیان نەکەن بەڕاستی کاکارزان یعنی ئینسان زۆر بێویژدانیە زۆر بنائینسافیە تۆ خەڵک لەو دۆخەیە ئەبینی ڕۆژانە موچەخۆر فەرمانبەر چونکە ئەم بابەتە تەنها کە کاریگەری لەسەر تەنها موچەخۆر نییە ئەوە تا خۆت ئەڵێ مامۆستا بایکۆتی کردووە نەوەکانمان خوێنەواریان نابێ چەند بایکۆت بەردەوام بێ خەڵک یعنی سیستەمە پەروەردەیەکە سەقەت ئەبێ کە سەقەت بوو نەوەیەکی سەقەت پەروەردە ئەبێ کە پارە نەبوو کاسبکارێک سەوزەفرۆشێک نانفرۆشێک بازاڕ نابێ هەموو شتێک ئەوەستێ کەوایە یعنی دەبێ ئەم بابەتە بە یەکجاری حەل بکرێ و ئێمە لەسەر ئەو نەهجە بەردەوام بووینە لەگەڵ بەغداش ئەم خیتابەمانە بۆ دووبارەی ئەکەمەوە چەندین جار لەناو پەرلەمانی عێراق ئێمە بە دەنگی بەرز و تومانە کاکە ئەم بابەتە نابێت تێکەڵ بکرێ ئەو غەڵەتە ئەو هەڵە ستراتیجیانەی حزبە حکومڕانەکانی هەرێم نابێت تێکڵاوی قوتی خەڵک بکرێت دەبێت خەڵک مەعاشی بۆ بێ خەڵک بولای مهم نییە ئەو چۆن سیاسەتەکە ئیتر ئەم بابەتە ماوەتەوە سەر ئەم سێمانگە کە هەرێمی کوردستان چۆن مامەڵەی لەگەڵاکە باش کاگومێ دەمڕۆ دادگای فیدرالی لەسەر سکاڵایەکی ئێوە وەکو فراکسیۆنی نەوەی نوێ بڕیاری هەڵوەشاننەوەی ئەنجومەنی پارێزگاکانی هەرێمی کوردستانیدا دەمەوێت بزانم سکاڵاکە و چۆن و بۆچی تۆمار کرا دواتر مەبەستمە لەسەر ئەو سکاڵایانی دیکەی نەوەی نوێش قسە بکەم وەکو دەڵێ بەنیازی چی ترن کاکارزان ئێمە وەکو مەبادە وەکو مەبادە و قیم وەکو پایەکانی دیموکراسی بڕوامان بەوەیە کە هەرێمەکەمان دیموکراسی بێت باش پایەکانی دیموکراسی پێڕەوکە ئێمە لەگەڵ ئەوەیان هەرێمێکی تۆکمەی سیستەماتیکمانە بێ چونکە ئێمە ئەم پایە دیموکراسیانی کە دای ئەنین بۆ خۆمانی دانین ئێمە سیاسەتەکەین بۆ ئەوەی لە 25 شوباتە حکم بگرین بدەست حکمی ئەم هەرێمە بکەین حکومەتێکی مؤسساتیمان هەبێ یعنی قابیلە مەسەلەن بابەتەکە وابێ ئێمە ئەمە ئەکەین بۆ ئەوەی کە نا هەدەفە ڕئیسیەکە ئەوەیە تۆ عەقدێکت هەیە لەگەڵ خەڵکە ئێستا من وەکو پەرلەمانتاری نەوەی نوێ لەم شارە بۆندێکە پێم دراوە بۆ 4 ساڵ لەسەر پرۆسەی دیموکراسی دەنگدەرێک مافی خۆیەتی کە هەڵەم کرد دوای 4 ساڵ بمگۆڕێ ناکرێ من شەرعیەت بەخۆم بدەم دوو ساڵ بۆ خۆم درێژکەمەوە چ جای 5 ساڵ چ جای پەرلەمانەکەت دوو ساڵ یعنی ناکرێ ئەمە لەکەدارکردنی پرۆسەی دیموکراسیە لەکەدارکردنی سومعەیەکە کە تۆ بێ احتفاظی پێوە بکەیت لە ناوچەکەیە بۆیە هەموو ئەوانەیکی ئێمە کردوومانە لە چارچێوەی قوانین بووە لە چارچێوەی مەبادیی پاراستنی پرسی دیموکراسی بووە لە خۆکا کارزان ئێستا من پرسیار لە تۆکەم باشە ئێمە لە 25 شوبات هاتینە سەر حکم وە دڵنیایشەوە بۆ هەدەفەوە ڕینکە هەرەمی دەسەڵات کورسی دەسەڵات و زۆرینە بینین و یەکەم بین لە کوردستانە بەو نەفەسەشەوە چین دڵنیایشین چەندین جارە مەشمان وتووە سەرۆکی جوانەکەمان وتێتی دەبێت پارتی و یەکێتی شەڕ لەسەر دۆموسێم بکەن چونکە ئێمە یەکلا بووینەتەوە کە یەکەمین بەڵام قسەکە ئەوەیە نەوەی نوێ کە بوو بە حکومەتی پێکهێنا لە 25 شوباتە ئەبێت لە 25 شوبات دوای 4 ساڵ 25 شوباتی دیکە تەمەن بۆ خۆی درێژەوە کە یان پرۆسە دیموکراسیەکە بپارێزێ بۆیە ئەم قەراری دادگای باڵا ساریە بەسەر ئێمەشا بۆ 4 ساڵی تر یعنی بەسەر ئێمەیە کە قەرارمان داوە حکومەتی هەرێم بۆیە ئەمە پاراستنی کایەکانی دیموکراسیە دواتر کەس ئەوانەی ئێمە بڕوای بەلامەرکەزیەت نییە کاک کارزان یعنی من زۆر زۆر بەوازحی قسەت لەگەڵا بکەم ئێمە کە
هەڵبژاردنی پەرلەمانی کوردستانمان کرد زمینە سازیەکەی بۆ هەڵبژاردنی ئەنجومەنی پارێزگاکانەوە دەسەڵاتە گەڕێنەوە بۆ پارێزگاکان و ئەنجومەنەکان هیچ منطقی تیا نیە تۆ لە دهۆکەوە ئیمزایە بکەیت لە شار باژێر جادایە دروستکەیت ئەمە نە منطقی تیا نە عەقڵ ئێمە دەسەڵاتە گەڕێنەوە بۆ پارێزگاکان و بۆ ئەنجومەنەکان بەڵام قسەکە لەسەر ئەوەیە ئێمە ئێستا پەرلەمان هەڵبژاردنەکەین دواتر دێین زمینە سازیەکەین بۆ لامەرکەزیەت ئەمە یعنی کۆی پرسەکە هەم داد سکاڵاکەمان لەسەر پەرلەمان و هەم سکاڵاکەشمان لەسەر ئەنجومەنی پارێزگاکان لەسەر ئەساسی ئەوە بوو کە حکومە ساری بێ بەسەر خۆشمانە کە بەیانی هاتینە سەر حکم یعنی ئەم قەراری کە دراوە بەسەر خۆشمانە جێبەجێیەکرێت باشە کاک ئومێد بە پێی ئەم بڕیارە پێم وابێ دەبێ لەو ماوە نایاسایی کە ئەندامانی ئەنجومەن بەردەوامت دەبێ هەموو ئەو موچانەیانە و ئیمتیازانی هەیەیان بۆ بیگێڕنەوە و پارێزگارەکانیش کە لە پاش وادەی یاسایی شەرعیەتیان وەرگرتووە شەرعیەتیان نییە ئەوە نیە بە پێی قەرارەکە بەڵێ یعنی ئەوەی ئەو معاش و داهات و شتانەی کە وەریان گرتووەتەوە دەبێ بیژێڕنەوە و دەسەڵاتی پارێزگاکانش کە هەوێنی دەسەڵاتەکەی لە ئەنجومەنەکە وەرگرتووە کە ئەنجومەنەکە ناشەرعی بێ حتما دەسەڵاتی پارێزگاکەش ناشەرعیە پارێزگارەکەش ناشەرعیە بۆیە قسەکە لێرە ئەوەیە کە دەبێ و پارێ بگەن بە پێی قەرارەکەی دادگای باڵا زۆر زۆر ڕوونە کە دەبێ هەموو داهات و ئیمتیازاتەکانیان بگەڕێنەوە کارزان یعنی ئەمە کارێکی شەرعی و ئەخلاقیشە یعنی ئەزانی زۆر عیبە ئینسان خەڵک دەنگی پێنەدابێ و پارە وەربگرێ خەڵک نەیکردوێ بە نوێنەری خۆی و پارە وەرگێ یعنی لە ڕووی ئەخلاقیشەوە جوان نییە یعنی دەبێت دەکرێ ئینسان یعنی بە خۆیدا بچێتەوە کە تۆ هیچ ئیش و کارێکت نەماوە و شەرعیەتت لە دەستدا و هەڵ نەبژێردراوی ناکرێ بەردەوام خەڵک مەعاشی نەبێ و تۆ مەعاشەکە و فول بێ و ئیمتیازاتی خۆت فول بێ لە ڕووی ئەخلاقیشەوە ئەوە باسی لایەنە قانونیەکە ناکەین کە ئەوە یەکلابووەوە کە ناقانونیە بەڵام لەگەڵ لایەن ئەخلاقیەکەشەوە یعنی دەکرا هەر پێشتر ینی ئەوە بکرایە ئەوانی کە مۆڵەتیان تەواو بووە ینی وەکو ئەو لایەنە ئەخلاقی کە پەرلەمانتارەکانی نەوەی نوێ لە کوردستان کردیانی لایەنی ئەخلاقیشەوە بۆ خۆت مرتاحتری و با بڵین جوانتر ئەخەوی و ڕوت هەیە لە ناو کەس و کارەکە تاکە بڵی من چوار ساڵ بۆندمەیە و خەڵکەکە بۆ چوار ساڵ دەنگی پێم داوە بڕمەوە ماڵەوە دانیشم باشە دەمەوێت لەسەرەوە بوەستم کە سکاڵاکانی دیکەتان چونکە یەک سکاڵا و دوان نییە کە جوڵانەوەینەوەی نوێیان فراکسیۆنەکەی لە دادگای فیدرالی تۆماری کردووە دەمەوێت بزانم چی ترن ئەو سکاڵایانە وتم کە بەنیازی چین چی ترن جۆم لە پرسیارێک دەبێ بۆ پەنادە بەنە بەر دادگای فیدرالی بۆ لە دادگاکانی هەرێمی کوردستانم کەیسانە ناجوڵێنن هەرچەند وازەحە بۆەوە کۆڵەتێنە پەڕێمەت خاوەنی دادگای دەستوری نین لەبەرەوەی دەستورمان نییە لە هەرێمی کوردستان تاوەکو ئێستا ئەوە خاڵێکە ئەوە خاڵێکە خاڵێکە ئەوەیە کە دەستوریە بابەتەکان خاڵی دووەم کام دادگا ئەمە خۆی پرسیارە جەوەرەکەی کاکەزان یعنی بەڕاستی کام دادگا یعنی دادگاکانی هەرێمی کوردستان لەگەڵ کۆڵی ئەحترامم بۆ کۆمەڵە قازی بەڕێز دادوەری بەڕێز یعنی ئاماژی پرسیاری زۆر لەسەرە دواتر خۆزگا کاکارزان وەڵای من هەموو جار ئەم تەمەنایەکەم خۆزگا دادگایەکی عادل حکومەتێکی عادلی نەزیهی پاکمان هەبووایە ئێمە هەر ڕوومان نەهاتایە سیاسەتکەین بەڕاستی یعنی ئەگەر تۆ وڵاتەکە دیموکراسی بێ و ئەساساتی هەبێ خزمەتگوزاری هەبێ مەعاش نەبێ بە هەواڵی و مانشێتی ئەعلامەکان جادە نەبێ بە مەوزوع کارەبا نەبێ بە مەوزوع ئاو نەبێ بە مەوزوع خەڵکی تر ڕووی نایە سیاسەت یعنی پێم تێناگەم بابەتەکە ئەوەیە ئێمە هەدفەکە ئەوەیە وڵاتەکە بکەینە مؤسسات سیستەماتیک سیستەم یعنی مؤسسە بۆ وڵات بگەڕێنینەوە بۆ ئەمە لە پێناوی ئەجەنگین کاکارزان من ئێستا پێش ئەو لحظە پێم وتی ئەم بڕیارانی کە دادگای باڵا ئەیدا ساری ئەبێت چوار ساڵتر بۆ سەر حزبەکەی من بۆ سەر جوڵانەوەکەی من بۆ سەر حەرەکەکەی من بۆ سەر حزبەکانی تر بۆ سەر هەموو ئەوانی کە ئەیانەوێ بەیانی دووبیانی مؤسسات دروست بێ و حکومەتی هەرێم دروست کات تێگەی لە معادلەکە وایە ئەم یعنی تۆ ئەم قەراری کە ئەمڕۆ دراوە ئەنجومەنی پارێزگاکان ئێمە چاوەڕێین لە پەرلەمانی کوردستانە ئەو پەرلەمانی کە ئێمە بە قەرارێک لە دادگا لەسەر سکاڵای ئێمە هەڵوەشایەوە چوار ساڵی کە ئێمە زۆرینەی ئەو پەرلەمانی یعنی 25 شوبات 4-25 شوباتی حیساب کە لە دوای ئەوە بە پێی ئەو قەراری دادگای باڵا ئێمە شەرعیەتمان نامێنێ لەو پەرلەمانی کوردستان ئیتر خوایە کرد تۆ سەرۆکی حکومەتەکەی خوایە کرد وەزیرت هەیە خوایە کرد زۆرینەی ئەنجومەنی بێ قەرارەکە شەرعیەتەکەی بۆ ئێمەشە بۆ ساریە بەسەر ئێمەیە ساریە بەسەر هەموو ئەوانی کە
لە حکومەتە بەشداری ئەکەن ساری لەسەر هەموو ئەوانەی کە لە داهاتووە بۆ مستەقبل بۆ تاریخ هەتا ئەم دەستوری عێراق مابێ ساری ئەبێ بەسەر هەموو ئەوانەی کە حکومەتی هەرێمی کوردستان و ئەنجومەنەکانی بن بڕێوە. یعنی پرسەکە ئەوە نییە. دواتر کا کارزان، یعنی بەڕاستی تۆ بۆ مقاوماتکردن، بۆ قوتکردنی مؤسساتەکەی خۆت، بۆ پاراستنی سمعه و کای دیموکراسی هەرێمەکەت، بۆ زیاتر خزمەتکردنی خەڵکەکەت، ئەمەمان نەکردایە تو ویژدانی تۆ و ویژدانی هەموو بینەران تا چەند ساڵی کە یەکێتی و پارتی خۆیان بە شەرعیەت دانا لە ناو پەرلەمانە زۆری نەبوون و هەر یاسایەکیان بیوێت تێپەڕێن. من یعنی ویژدانی خەڵکەکەم بە حەکەم. یعنی ئەمانە هیچ باشیان نییە. سی و قوسور ساڵە فرسەت و هەلیان پێ ئەدرێ یەک لە دوای یەک بۆ ئەوەی وڵاتێکی مؤسساتی دروستکەن، جەیشێکی یەکگرتوو دروستکەن، خەڵک ڕووینەیە، یعنی ڕەخنەی لێ بگرێ. هاتۆتە سەر ئەوەی بڕوا مەعاش بکا بە هەواڵی ماشێت، جادە دروست ناکرێ، دزی ئاشکرا لە شاشەکانەوە. یعنی تۆ ئەتەوێ ئەم دەسەڵاتە چۆن مەعامەلەی لەگەڵا بکەی؟ بە گوڵ ناکرێ. ڕێگایەکەی ئەیوەستێنێ، ئەبێ بیوەستێنی، ئەبێ بیوەستێنی، پێی بڵێ حەدت ئەمەیە و ئێمە دین ئەمە بەدیلی ئێوەین و ئاوا حکومەکەین. هەنی ئەبێ بوەستێن ڕێ، ئیتر بە هەر شێوازێ ئەبێ بوەستێن ڕێ بەڕاست. سکاڵای دیکەشتان هەیە لە دادگای فیدرالی کا گومێدوانیا؟ بەئەکیدی ئێمە سکاڵاکانمان زۆرە، هەندێک لە سکاڵاکانمان مەسەلەن تایبەتە بە قەزای ئیداریش حەتمەن، هەرچۆن ئەوە ڕێنەی کە سکاڵاکان ئێمە لەسەر ئاستی فراکسیۆن، یعنی هەندێکیان لەسەر ئاستی پەرلەمانتار ڕاستنەکەیان لەسەر ئاستی فراکسیۆن، بەڵام بەئەکیدی سکاڵای دیکەمانە بێ و هەر پرسێک لێت نەشارمەوە کا کارزان، هەر پرسێک زەروریەت بە بەدادگا بکە و بە لە دادگایەک لا بکرێتەوە، یعنی پەنای بۆوە بین و بەحەقی خۆشمانێ زانین، چونکە بەڕاستی ئێمە وەکوتمان خەمی مؤسساتمانە، خەمی پرۆسەی دیموکراسیمانە لە هەرێمەکەمان، و پێمان وایە ئەم بابەتانی کە کردوومانە دواتر ئەبێتە پایەکی تۆکمە بۆ هەرێم کە ئێمە هاتین بە تۆکمەی ئێهێڵینەوە، بە مؤسساتی ئێهێڵینەوە. زۆر باشە کاگومێت. دێمە سەر بابەتی کەرکووک. وەکو دەڵێ بۆ خۆشتان هەر کاندید بوون لەو پارێزگایە و ئێستا بنونرێتی ئەوانە پەرلەمانی عێراقن. بارودۆخێکی ئالۆز دروست بوو لە کەرکووک لە چەند ڕۆژی ڕابردوودا، یان لە چەند هەفتەی ڕابردوودا بە دیاریکراوی. دەبێ بزانم ئێستا ئەو دۆخە ئاسایی بۆ توانێ، چونکە وا باز دەکرا ئەمە هەوڵێکە، ڕێگەیەکە بۆ دروستکردنی بەربەست لە بەردەم بەڕێوەچوونی هەڵبژاردنی ئەنجومەنی پارێزگاکان و بە دیاریکراوی لە کەرکووک. وا باس نا، هەر نیەتێکی وا بوو، یعنی نیەتێک بوو بۆ واتە ئەسڵ بوو ئەو قسەیە، ڕاست بوو. کەس ئەوەندەی یەکێتی و پارتی بەڵێ، کەس وەکو یەکێتی و پارتی و ئەو حکمانەی دیکەی عەرەب و تورکمان کە ئێستا سیاسەتەکەن لە کەرکووکە لە ئینتخابات ناترسن، تاکە لایەن بە تەحەداوە نەوەی نوێ مستەعدە بۆ هەڵبژاردن، لەبەرەوەی ڕێکی پاک زۆر بە جەریئانە، زۆر بە سنگ دەرپەڕانەوە دەچین ئینتخاباتەوە. نەخیارەتمان کردووە، نە کۆمەڵێ شتەیە کراوە، و نمونەیەکی زۆر جوانی سیاسەتشمان لە کەرکووک بە ئەعترافی هەموو هاوڵاتیان یعنی ئین کردووە، پێشکەش کردووە لە ماوەی ئەم دوو ساڵەیە. کا کارزان، من یەک نمونە بە تۆڵێم. پارتی بارگایەکی یاخود لقێکی لە بەغدا ئەگەر بیرتان بێ، حەشتی شەعبی چووە سەری سوتانیا، باشە، شۆفڵی لێدا پارتی، نە تەقەی کرد، نە دارێکی هەڵگرت، نە هەر شۆفڵی لێدا بۆ ینی تەختی کرد. ئەم مەکتەب سیاسیە، ئەنجومەنی سیاسی ئەمەی ئێرەیان چوار گەنجی خوێن گەرمی ئەم شارەی لەسەردایە کوشت. یعنی ئەمە لە ڕووی منتقیەوە تۆ ئەتەوێ بە من بڵێ چی؟ یعنی ناکرێ. ڕێک هەدفەکە ئەوە بوو کە بشێوەیەک دروست بێ ئینتخابات نەکرێت، بەڵام وەکوتم ئێستا دۆخەکە هێور بۆتەوە و هەڵبژاردن دەبێ لە کەرکووکە بکرێ. ئەگەر هەڵبژاردنی ئەنجومەنی پارێزگاکان بە کۆی گشتی دواخرا، ئەوە پرسێکی دیکەێ، بەڵام بەبێ کەرکووک نابێ ئینتیخابات بکرێ. ئەم هەوڵە کا کارزان لە ناو ئینتیخاباتە، لە ناو لە دانانی یاسای هەڵبژاردنە هەوڵی جددی هەبوو بۆ ئەوەی کەرکووک ئیستیسنا بکرێ. ئەم هەوڵەی کە ئیبینی سە لەسەر جادە، ئەمە لە ناو پەرلەمانە کردیان ویان نەچووە سەر. ئێستا دانیوس بە ئەرزی واقع بیکەن ئەوە شان بۆ نەچووە. واتە ویستێکەکە بۆ بۆی کەرکووک دەروێنێ لە هەڵبژاردنی ئەنجومەنی پارێزگاکان بەڕێوەچوونی پرۆسەکە.
بله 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 یشتی و پارتی و همو حزبانی دیکی ترکمن و عرب مستعد نی بو انتخابات مستعد نین و ناتوانن و هیچ چمپیونی بو او خلقا بو به هموش یو یک دجی اوبن کال بجات لو شارا بریو بچی و استا پشت بخوا من دلنیام لا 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 لوی که خلقی کرکوک دوایوی دوایو حمله اشتکرا خلقی کی زور شو بیومتری تازه کردو که لحدودی زیاتر ل ل دنگ دانه تازه کان اوانی که دنگ دری تازن لحدودی 50000 که و هموانی که دنگ دانی نکردو ل ماور رابر دو کارت یان نبو چون کارت کان تازه کردو تو بپی داتا کان کمیسیون بویا با عملی کی زور و لو اروانین که خلقی کی زور بچه تسلس نخکانی دنگ دان و ام جاره گورانکاری جدی و سزایی کی جدی اوانی بدا یکیتی و پارتی و همو حزب ترکمانی و عربی کن کلماوی 2004 و 2003 و تاکو ام ایستا حکمی کرکو که کن سزایی که جدیان بده ام جارا پارزگاری که خزمت کر هیزی که خزمت کر بین تسر حکم و حکمی ام شارا بشمینه تبکا براست باشه که اگمیت هر بگشتی باز دو دکرا که لعراق رنگ گرفت بو بر روی چونی پروسیل بجاردنی انجمنی پارزگا کن دروز بکری اما روی و تو یعنی هشتا بابتی که بو مناقشه و کودالی ام ویسته هر ایش دکا هشتا للای هندگ لاین هزانی سی که حل بجاردن سی که حل بجاردن پروسیه که تو لکومسیون و سیرکی و لأجوائی لان سیاسی کان و سیرکی لروی کومسیون و لهنری و لانی تنسیقی بهید شویک يعني كوميسيون بهمو شويك رد يكاتو كآماده نبه آماده وهمو آماده كاريك شيان طواو كردوا وتنانات لدواي قرعو راكيشاني جماري قائمة كان ناردوتي بو طبعو واستالة بروسي طبع كدني بابلين ورخ كان دايا ورقي اقتراح واتا بهمو شويك كوميسيون لروي هنري ولروي لوجستيو لاني فني ومرويو آماده اوه منته لانا سياسه كان اوه ما بينسين لانا سياسه كان سورن لسر انجام داني هل جابني انجمني باريس جا كان رنگا برسي بابلين كوميساران انداماني كوميساران كشبه لبري ما كان طابع ايش اما دس بيش خري مان كردو امزا مان كو كردو تو بووي تعديل قانونك بكري مولاتي كان بو زياد بكري تو بو يك جار بو يل جار نكاني كورسانيش بكن شكاو بروسي لا اما يعني بروسي حتميه دبي بكري و لا اما بابلين كومبل پايي كه لسري جهيرين و قصش مال لغا لانا سياسي كان كردوا تا اسا ميولكا لانا كبو اوي كالب جاردن انجام بدري باشا اوي كا ما وتو بابتي نيومالي شي اخويتي هل بتك علم نيومالي شي اما بس جبهه اطار و جبهه تياري صدريه تا ام دقيقه من تو قصاكين تياري صدريه لبرون بيكن او ان توز ترسيان لا تياري صدريه هي بو اوي كا تياري صدري لكات يلب جاردنا مثلا جيك بخلقيني يعني دواب كا قلب جاردنا كدوا بخري يعني قلب جاردني انجمني انجمني باريس كان لقل انجمني نيران بيكو بلا بلام ام دقيقه من توق ساكن اتجاهك بو قلب جاردني انجمني باريس كان لكاتي خويا بكري لهجري دو ان زيمسا زور باشا كا مت سبي بستو بي ان جي نويا كدل سالي هذه الريفراندوما بو سر وقتي خويا هندك ليكوتي هبو ام بارودوخی که بونم نیست لسر پرسی موچش بر رو داده چون که براستی همیشه قصه کیا ل حکومتی هرمی کردستان و ل نسیاسه کان ل هرمی کردستان و بته بته زکانی دسالات ویستی کیا بوی گرفت بو هرمی کردستان درست که بوی ام قواره اساسا هل وشه تو بر حال بر مبنای مقصانه یعنی اوی که استل بغداد و ایج دکا اوی که گیرو گرفت کان لسر هرمی کردستان به براورد بر رابردو قرصرا گرانترا دکری هر بلین دیکوتی ریفراندوم هشتا ام تگیش نه دروز نبود که محالتی که آسایی و حقیقی مشروع بو خلق ویستی تی رأی خوی که بله قصی خوی بله بله خوی بله از این که کارزان سید جاره پیش روی اولایم پرسیره کردم و همو اولینانی همو او قیادیانی بنامونه برزانی و همو اوانی که پالپشتی ریفراندومیان کرد دبی بلین حالین این دانی پیانن که حالبون لو سردمتن ها یک زلام راستی کرد لگل خلق لگل لانکان لگل جماور اوش که اکشا سوار بود زور بصریحی گنجیک که چوتا کمیسیون برین خیری تو مار کردو تنها یک کس بود تاریخ تنها یک کس چوه برین خیری لکمیسیون تو مار کردو که اوتیتی اما برین خیرین هیچ لانک اوی نکردو دواته خود بینید
تا روژی هەڵبژاردن تەنها یەک کەس ئاگاداری بە خەڵکەدا کە ئەم ریفراندۆمە ماڵکاولکەرە بۆ خەڵک. ئەویش سەرۆکی جوڵانەوەی نەوەی نوێیە کەوکا سەرۆکی بەرەی نەخێر بوو لە ئێستادا زۆر بەوازحی و هەموو ئەو مەعلوماتانەی کە سەرۆکی جوڵانەوەی نەوەی نوێ ئەو کات لای بوو ئەو کانی کەش لایەن بوو. بەڵام ئەوی سەریح لەگەڵ خەڵکا قسە کرد و بەبێ سڵکردنەوە و بەبێ ترسکردنەوە کاکە ئەمە بابێکە بۆ کردنەوەی شەڕ بۆ لە دەستدانی بەشێکی زۆری ناوچە یعنی زۆر وازح ئەمە بە ڤیدۆیە خۆ ئەمە مێژوویەک نییە کاکارزان بشێوێنرێ هەفتاکان و هەشتاکان نییە غەڵەتەکانیان بشێوێنرێ ڤیدۆیە ڤیدۆ هەیە لایەنێکە یاڵە کاکە ئەمە ڕوو ئەدا تۆش ئەیزانی منیش ئەیزانم کۆمەڵگەی نێودەوڵەتیش ئەیزانێ تۆ سووری لەسەر ئەمەی ئەمەریکەی ئێبێ سڵتانی پیانی کە هەڵەت کردووە و هەموو ئەوانەشی کە لەگەڵ بەرزانیە کە چوونە سەر سندوق و دواجار پەنجیان بەرزە کردەوە و بەبەڵێ دەنگ بدەن و ئەمە دەوڵەتمان بۆ دەرکەوت یعنی کە ئەمە ڕاستییە کە بەڕاستی شێوێنراوە حەقیقەتەکە ئەوە بوو کە سەرۆکی جوڵانەوەی نەوەی نوێ و حتمەن دەرهاوشتەکانی ئێستا یعنی کارزان ئێمە پێش 16 ئۆکتۆبەر یعنی پێش ئەنجامدانی ڕیفراندۆم پێشمەرگەمان لە حەمری نەبوو هێزی پێشمەرگە لە کەرکووک لە سنووری مادەی 140 بە تێکڕایی حکمی ئەکرد باشە هەرێمێکی بتەو پارەی بۆ ئەهات حسابی بۆ کرا لە کۆمەڵگەی نێودەوڵەتی قسەی ئەیخوارد نقطەی قوت بووی لە مفاوضاتە لە دوای ڕیفراندۆم چی ڕوویدا 150 خاکی کوردستانت لەدەستدا باشە هەرێمێکی زەعیفی لاوازی نەخۆشت دروست کرد بۆ خەڵکەکە کە قوربەسەرەکەی ئەو خەڵکە ئەیدا بەڕاستی قوتی بڕا نانی بڕا وەزعی خراب بوو لە ڕووی دارایەوە لە ڕووی عەسکەریەوە وەزعی خراب بوو ئەی تەبعەن ئەمە دەرهاویشتەکانە ئەمش کەرکووکەی کە من و تۆ یانیسە کە من تیایە قسە ئەکەم باشە ئەم کەرکووکە 14 ساڵ بە ئیقتیساد بە ئابووری بە عەسکەری لەدەستیان بوو بە هەموو حکومەتەکەی باشە یعنی تۆ تۆی پێم بڵی دەرهاویشتەکانی نییە کە ئێستا لەم شارە بێخزمەت گوزاریە یعنی مۆسڵ دیالە بە هەمان شێوە سنووری مادەی 140 بە گشتی حتمەن بەڵام وەک وتم پرسیەکەی ئەمە ڕاست دەکاتەوە قەت نەعەدالەتی تا سەر نییە چی یەکێتی و پارتی بیکەن چی ئەو ئەحزابان ترکمانی و عەرەبە کانی کە شەریکن نەعەدالەتی بۆ کەس ناچێتە سەر ساڵێ دوان سیان دە ساڵ 15 ساڵ 20 30 ساڵ مەکزیمم بۆ کەس ناچێتە سەر ئیلا ڕێگایەک هەیە ئەمە ڕاست دەکاتەوە ئەو ڕێگایەش هەڵبژاردنە هەڵبژاردنە خەڵک ئەڕوا قەرارەدا کە ئەمانە بەدیلانێ ئەمەش بەدیلەکەیە کە ئێمە بدڵنیاین هەم لە کەرکووک و هەم لە هەرێمی کوردستان ئەو بەدیلە دەبینن و من ئەمێ لێرەوە بڵێم یعنی سوپاسی 720,000 کەسە ئەکەین کە بڕۆیان بە دەنگدان نەبوو ئێستا چم کاتیان دەرکردووە دەنگ ئەدەن ئەمە قەراریان داوە گۆڕانکاری دروستکەن قەراریان داوە هەرێمێکی بتەویان هەبێ قەراریان داوە کەرکووچێکی خزمەت کاری یعنی پارێزگارێکیان هەبێ لە کەرکووکا خزمەتکار بێ شارەکەیان خزمەتکە سوپاسیان ئەکەین دووبارە باشە کاگومێت لەسەر هەڵبژاردنی هەرێمی کوردستان بەڕێوە دەچیەوە هەڵبژاردنە چونکە بەرچە من زۆر جارم پرسیارە دەکەم بەڕاستی لەگەڵەوەی کە بە فەرمی وادەکەی دانرا و کۆمیسیۆن هەندێک ڕێکاری دەست پێ کردووە لەگەڵەوەی هێشتا دەبێ بە فەرمی ماوەکەی درێژ بکرێتەوە لە ناو پەرلەمانی عراق و ئەو کات بە تەواوی ڕێکارەکان بۆ پەرلەمانی بۆ هەڵبژاردنی پەرلەمانی کوردستان دەست پێ بکا بەڵام هەر جۆمان لەوە دەبێت کە هەڵبژاردن ڕەنگە نەکرێ دوا بخرێ ئەساسەن هەر هەڵبژاردن ئەنجام نەدرێ قسە ڕاستەکە چی هەڵبژاردن دەکرێ خۆی سەیکە کا کارزان تا ئەم دەقەیەوە کوتم قسەکردن لەسەر ئەنجامدان و ئەنجام نەدادن تۆ بێت سەیری کۆمیسیۆن کەی و سەیری شارعی سیاسی کەی سەبارەت بەوەی ئەنجامانی کۆمیساران زۆر وازحە ئەگەر قەرار بێ ئەنجامی هەڵبژاردنی ئەنجومەنی پارێزگاکان بکرێ دەبێ بۆ 6 مانگ لانی کەم ئەنجومەنەکە نوێکرێتەوە باشە یعنی ئێمە ئیمزامان لەسەر من خۆم یعنی تعدیلی ئەو دوو بڕگەیە کە دەبێت تعدیل کرێ لە قانونەکە و ئیمزامان بۆ کۆکردوەتەوە داوامانەتە سەرۆکایەتی پەرلەمانەوەیە کە دەبێت یاسای با بڵین یاسای کۆمیساران مفۆزیە
تعديل بكري ودو برغتيها هي دبي تعديل كري ومولات يعني بوشوشمان بدريتي كاغو ميدو ابزانم هر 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 دبي بناتشاريش دبي بكري توا كوميسيار ريغلتا او تشوميوان بوتي بلا بلا حوتيك ما وكمان تواو دبي نتائجي هاو بجاردن يا جوني فارزقاكا حوتيك دا تشيتا باجو تاريخ دبي هر وادا كدريش بكري توا ناطوان انجام كان دابنن اگر بيتو حوتيك دریج نکریتو انجام کانی انجمنی پارسگاکانش ناتوانن یعنی که قرار بی الجادنی انجمنی پارسگاکان کری به بوما بو شش مانگ دریج کریتو او شش مانگش یعنی بری حریمی کورسان اکیو زیاتری شلو لو مودا حتما هنگاو کان بو اوه که الجادن بکری بلام اوه که سلایم اساسیات اوه حوصتو 20000 کارتی تازه های دنگ ادا وخلق حماسي ترى والرش بالرش حماسي ترى به تينوه بقورانكاري تينوه بقورانكاري ديوه قورانكاري دروسكا اما لا ايما اساسا ايتر هل بجاردنك بكري يعني چان مان جاكش دعا بخري بنج بنج ليه ادري بو امضى صلاة اگر نا قصة حقيقية كا لان حقيقية كا من لهم كركوكا شهستن بيه كردو كاك كارزان من لهم كركوكا جنباشا يوشتيو بارتي وهمو حزبا كاني كش چوار صال بصدان مليار ادزن صدان مليار ادزن استا دین الان کلانی خصبا کین بوریک چاک کین وقت ولی بوری چی بیا که امره پا به تو 14 سال همو ام شارت بده سو بو به همو شیویک استا خلق سزات ده خلق اروات سر سنوق لات ابا خزمتت نکردوا یعنی چی تو 14 سال خلق به جیل زانی به زوج زانی دی علی ولاف جاده یکت بو کم رصیف یکت بو کم کلانی یکت بو چاک کم امش بو هریمی کورسانی شوایه یعنی تو تبه مثلا 30 ساله چت یو پارتی لو هریمی کورسانو 14 سالش نم کرکو کیا هیچ یان نکردوا اتبه بچوار مانگ دریش کردنوا پنج مانگ دریش کردنوا با قران د سالی که شان بدیت ناتوان هیچ کن چکو وکو وکو میوی چی گنی میان لیات ولا ناو گنیون اما حتی هات پاک اکرینه وو بفلصا یا لی دری وکو سوزا ها سوزا گنی و بی تو آیویلی دی بوی صوستر درکه. اما امیه ناکری او رونادا روز دوان او نزدی توال زرد حال گرانو فردران خرنا تنگی خالوا. اما لکرکوکو ل لهرمی کلسانی شواه. وزنی هر و آسانه است او گنجی کدی متشی لگیرفانانی او فرمان بری که چهار سال تو عزیتی روحی دی بپیو چی تا سرجری. اتیرو با آسانی بود تیپرینرش تینا پری. کوایا انجام ندان و انجام دانی اما پرسی که حالی که لیمبوکاتی خوی قصه حقیقی که اویا خالق ایا گورانکاری درست کرد لکرکوک و بسیاری از تنها پری استودی هنی بسیار عفروشی تو سردمانیک محافظ تبو قائم قام تبو برای بری شهرانی تبو نتوانی و بردی بخیت سرم بردی ساعت بدو بدو این بدو دنگ و بروید بلیکا که امت کوتاهی هست است خالق گورانکاری درست کرد پارسگاری که خدمت گذار دانه و هزی که نیو تحقیقات اول هریمی کورسان که انجام کشی دبینن و دل نیابه گرانکاری که نوعی در سبب که لتوقعاتی خلق هر نیه یعنی لتوقعاتی خوش معنیه اما نگرانکاری که گوره به انشالله باشه زور زور با کورتی پیم بلی لبرو هیچ کاتم نماوا اگر لگریمانی انجام ندانی حال بجارد نه دکوینا بردم کارسات مبست مریمی کردستانه أكيد چن هلب جاردن دواب كوي اوان دا سيستم لاواز ابي اوان دا خطرتر بو هريمي كرسان بو جياني خلق بدل نيايوا اميك ايستا اقوزاري درنجامي او چن دريش كدنوايا و دل نياش با روش با روش خراب ترابن اترسم واتي بغن لوي كهلب جاردن دواب كوي ان هولدن دواي خن پیانوا بشتیان پیکره. با اکیدی خلق لسر گورانکاری سوره و دل نیاش با انشالله البجارد نکه اکره و سوری لسر انجام ده همو وکو نوینوه همو رکاری که گرین بوی البجاردن لکرکوک ولا هرمی کرسان انجام بدره و دل نیاش با انشالله گورانکاری گوره دروسته. امید محمد سپاس باوی که امشو میوانی تاوتیو بیغاستو خود لکرکوک و عزیزان نقطی زور سپاس با ایور سپاس با کامنت کانتان تا برنامه کدیکا هر شادم.